وینەرانە و بیسرانەی تلویزیۆنی سکراوکاتە باش سلێمانی سیگارچیم یەکێکە لە بەرنامەکانی ڕوانگەیەنتان پێشکەش دەکەم. لە بەرنامەی ئەمڕۆدا دەمانەوێت جەمبەندی بکەین لەسەر مبارزاتی کرێکاری معلمان بازشەستگان و لە بەڕێز نیسان نەودینیان دعوەتم کردووە کە جوابی چەند پرسیارمە بدەتەوە بەیەکەوە ئەو وتووێژە بەڕێوە بەرین. نیسان نەودینیان بەخێر بێ بوو بەرنامە. زۆر سپاس دەکەم، سلام عرض دەکەم لە خەمەت خۆتان و بینەرانی ئەم بەرنامە. زۆر سپاس دەکەم. بۆچی شارم پێکرد لە سەرجەم یاری پێم باشە هەڵسەنگان نەکمان هەبێ لەسەر سەرجەمی مۆبارزاتی کرێکاری و معلمان و بازنشەستەکان لەم دەورەی ئەخیردا کە نسبەت بە ساڵەکانی پێشوو و دیادەهایی پێشوو زۆر لە مەیداندا هاتوونە دەرێ باشتر قسە دەکەن، یعنی زەقتر لە مقابل جمهوری ئیسلامیدا ڕاوەستاون. شاید هۆیەکی ئەوە بێ کە دوی خورداد لا چۆلعانەکانی بەرەنگاری مستەقیمەن بینی جنبشەکان و خودی جمهوری ئیسلامیە. پێم خۆش بوو نەزیر تۆ دە و رابطەی دایاگەر تاقیقێکت کردو لەو بارەی ئەودا باس بکەیت. لە خۆ مەسلەی هاتنە مەیدانی ئێعترازاتی کرێکاران و معلمان و بازنشستەکان لەم دەورە بەتایبەت ئەگەر هەر لە مێهرمانگی 1400 تواشای بکەین، زۆر بێسا بەرجەستگیهایەکی تایبەتی خۆی هەیە. بەتایبەت ئەوە زیاتر لە 14 ڕۆژە 13 ڕۆژە ئێعتصاباتی کارگەرانی نێشەکەری هەفتەپە لە جەرەیانە کە ڕۆژ بە ڕۆژ رادیکالتر و تەعارضیترە بێ بە نسبەتی هەر دەورەی. ئەگەر لە تا یەک هەفتەی ڕابردوو تەجەمعاتی کارگەرانی نێشەکەری هەفتەپە لە مەرکەزی کارگەریەکە بەرگوزارە بوو، ئێستا وەکو بێسا ڕێژەی کارگەران ئەم تەجەمعاتە و ئێعتساب و ئێعترازاتی خۆیان لە محەلی نیشەکەری هەفتەپە تەجەمعەکان، بەڵام بەرەو مەیدانی بێسا فەرمانداری و فەرمانداری شووش و شاری شووش هەرەکەتەکەن. و ئەم ڕاپەیمایە خودی ئەم ڕاپەیمایەکە لە 11 مێهرەوە دەستیان پێکردووە. ئەو ڕۆژ سێشەمە 13 مێهرە هەر ئێدامەی بووە، بۆ مانایەکە واردی دەورەیەکی تر و ئەمبەستەتر و تەجەمعێکی زۆرتر بوون. بۆ دەلیل ئەتوانن دەستە لە ڕاپەیمایی و تەوجێ خەڵکی شاری شووش و مردمی ئەو شارە بەم ئێعترازاتە جەلب بکەن کە قەتەن ئەمە شێوەیەکی تازەیە. وەختە ئێمە کارگەرانی فولادی ئەهوازمانە دوو ساڵی ڕابردووە بەم شێوە تەجروبە کرد کە لە مەیدانەکان و شەقامەکانی شاری ئەهوازە ڕاپەیمایانە کرد، چە جلوەیەکی باشکوو و ئێعترازی لە مبارزاتی کارگەرانی فولادی ئاواز بە دنیادرا. فقط خۆیان لە مەرکەزی کارگەریە فولادی ئاوازە دانەنا، بەڵکو دەستیاندا بە ئێعترازات و ڕاپەیماییگەرێکە مردمی شار تەوجێ جەلبە بووە. لە عینی حاڵە هەزاران نەفەر لە مردمی شار لە ئەوانەی وا ساکنی ئەو شارنە لەم تەجەمعاتە ئێعترازیە حمایەتیانە کرد. و ئەوڕۆ ئێمە شاهێدی ئەم نەوعە لە حمایەتی مردمی شاری شووشین لە حمایەت لە کارگەرانی نیشەکەری هەفتەپە. هەروەها معلمان ئەگەر چاو لێ بکەین، ئێوە سوالتان کرد بە بازنشەستەکان لە مێهرمانگە ئەم اتفاق مهمە کەوت کە تەجەمعاتی ئێعترازی معلمان لە نزیک لە 40 شارە بالاخره خۆی جلوەیەک تر نمایشێکی تر لە ئێعترازاتی معلمان و کارگەرانە بەرابەر بە حاکمانی حکوومەتی ئیسلامی. بە بەتایبەت وەختێک لە 40 شارە تەجەمعاتە بە شعاری تەحسیلی رایگان، زندگیەکی شایستە، مەسەلەی ڕسیدگی بە ڕوتبە بەندی و حقوقی معلمان، حقوقای پەرداخت دەشودە کە ئەبێ پەرداخت بکرێت، مەسەلەی ڤاکسیناسیۆنی رایگان، مەسەلەی فاسڵە گوزاری. بەتایبەت ئەم تەجەمعاتی 40 شاری معلمان لە
ئەوەڵی مێهرەوە دەستی پێکردووە خودی ئەمە اتفاقێکی تازەیەکە چەند میلیۆن معلم و کارمەند و کۆمەڵانی خەڵک هاتن لە مەسالب و خاستایەکە کە کلی جامعە لەگەڵ یا دەرگیرە بە تایبەت مەسلەی ڤاکسیناسیۆن و مەسلەی فاصلە گوزاری و مەسلەی ئەوەکە نێڵن مەدارس هیچ بێتە جێیکە قوربانی بگرێت لە مەحسڵان بە دەلیلی ڤاکسیناسیۆن اتفاقێکی مهمە لە عینی حاڵە مەسلەی حقوقی خودی معلمان ڕوتبەبەندیەکانیان و تەواوی ئەوانشە شعار و خاست و مطالباتی کە وجودی هەیە بە تەجمعاتی بازنشستەکان لە بەشای مختلفی فەرهەنگی و ئیداری و جێگەترا بەتای بازنشستەگەرێکە وابەستە بە تامینی بیمەی ئیجتماعی کە لە دەها شارە بەرگوزار بووە ئەمە شرایەتێکی جەدیدی ئێترازیە کە ئێمە لە فەزای سیاسی جامعەی ئێرانە ئەیبینی. جێگە و شوێنی سیاسی و کۆمەڵایەتی ئەو مبارزاتە لە شەرایتی ئیمڕۆدا چۆن دەبینیوە پەیامی ئەو مبارزاتە بۆ کۆمەڵگا چۆن دەبینی؟ زانی چۆنە وەختێک ڕەئیسی هاتە سەر کار خۆمانە زانین کە قبلەنیش لە بەرنامەیەکە لێرە ئیشارەمان پێکرد کە ڕەئیسی و هەیەتی دەوڵەتەکەی هەیەتی دەوڵەتێکی نظامی ئەمنیەتیە ئیسە فرسەتی ئەمەوە لەم بەرنامە نیە هەرەم تەحرکاتەوە ئەنجامیە دەن لە مەرزی بێسە ئەرمەنستانە مانۆر بەرگوزارەکەن یا تهدیداتێ بۆ ئێران ئەیکەن ئەمە لە لەو بەرنامەشە ئیشارەمان پێکرد لە خصوصیاتی ئەم دەوڵەت هەیە دەنج وەختی هاتە سەر کار هەشتم ئەم هەڵبژاردنەی مەزحەکەی ئینتخابات بوو نهم ئێمە شاهدی قودرەتمەندترین ئێتساباتی کارگەران لە مەراکەزی پتروشیمی و نەوتە لەلایەن کارگەرانی پەیمانیە بوون کە چەندین هەزار نەفەر بوو هاواهەنگی ئەمە ئێترازاتە لە 30-40 مەرکەزی تەولیدیاوە لەو دوا ئێتساباتی گسەردەکە زیاتر لە 100 مەرکەزی تەولیدی لە بەرگرت هەر لەم دەورە بە شروعی کاری ڕەئیسی ئەنجامی کرد بۆ مانایە کە جامعە بە تەغییری ئەم نەوعە مەزحەکە ئینتخاباتەکە لەناو هەیەتی حاکمە بە وجود تێت خاست و مطالباتی خۆی و رادیکالیزمی خۆی فەرامۆش ناکە بەڵکو ئەی باتە بەرەو بۆ مانایکە ئێترازاتی ئابانی و دەیمانی 98 کە دژ بە گرانی دەستی پێکرد بەڵام تەبدیل بوو بە خیزشهای تودەیی لەودا تەبدیل بوو بە خیزشی مردمی ئەهواز و ئابادان تەبدیل بوو بەم ئێتساباتەوە باسمان کرد لە سرایعی نەوتە کە حەتا کارگرانی ڕەسمیشی گرتە بەر و ئێستا ئێمە لەم ئێترازاتەوە لە هەفتە پۆ لە معلمانە ئەیبینین زیاتر لە 40 شارە بۆ مانایەکە جامعە لەبان ڕادیکالیزمی خۆیەوە و لەبان خەست و مطالباتێکەوە کە ئەساساً مربوطە بە ژیان و مەعیشەتی ساکت نابێ چە ڕۆحانی بێ چە ڕەئیسی بێ چە هەر بێسا دارودەسیەیەکی مافیا و ئادەمکوش و ئینسانکوژ و حکوومەتی سێدارە بێ ئەمانە بلەخەرە بەم شکلە بێن و بڕۆن بەلێ جامعە لەبان مکانیزمی ئێترازی خۆیەوە پابرجایەوە ڕاوەستاوە ئەمە جایگای ئەمە ئێترازاتیشە هەر ئەوە نازەیەکە لە پێشوە لە چەند ساڵی ڕابردووە لە 96 و دەستی پێکردووە تا 98 و ئێستش ئیدامە هەیە و ئێمە پێشتریش ئەڵبەتە لە 88 کە ئێترازاتێکی میلیۆنی بەرابەر بە کلی حکوومەتی ئیسلامی بوو بینیومانە جایگاکەی بە نەزەر من هالەبان ئەم ڕادیکالیزمەوە تەسویمێکە کۆمەڵانی خەڵک گرتوویانە بە تایبەت وەختی هەڵبژاردن کرا و ئەم هەڵبژاردنە تەبدیل بوو بە بێسە ئیفتیزاحێکی سیاسی بۆ حکوومەتی ئیسلامی زیاتر لە 70% لە کۆمەڵانی خەڵک نەیەکی گەورەیان بەم نزامەوت بە نەزەمە کلی ئەمە ئێترازاتە ئیدامە هەر ئەوانەیەوە ئەو ڕەوەندەیە ڕەوەندێکی کامەڵەن سیاسی و ئێترازی و مبارزاتی دژ بە حکوومەتی ئیسلامی بۆ سەرنگونی لە
هشتا بە شێوەیەك خۆی نیشاندا لە شش لە دەیمانگی نەوە شش بە شێوەیەکی تر خۆی نیشاندا بە ئێتراز بە گرانی لە ئابانی نەوە هەشتا خۆی نیشاندا لە دەیمانە دژ بە ئەوە کە تعدادێکی زۆر لە مسافرینی خطوری هەوایی تاران اوکراینیان ئاگاهانە کوشتیانە بەر ڕەگبار بە شێوەیەکی تر خۆی نیشاندا. بە مبارزاتێککە ئەوڕۆ خیزشایەکی تودەیی کە ئێمە لە جنوبی ئێرانەوە لە چەندین شاری ترا شاهد بووی. ئەمانە ڕەوەندێک ئینقلابێکە کە لە ئێرانە دەستی پێکردووە و بەم شکلە وجودی هەیە مردم نیشانیانداکە ڕئیسی و هەیەتی دەوڵەتی ئەمنیەتی نظامیەکەیشی هیچ ناتوانن ئەغەبنشینیک بە خەست و مبارزاتی ئەسلی جامعی ئێران کە مەسلەی سەرنگونیەوە قبول نەکردنی ئەم نظامە دابن بەڵکو خودی ئەم ئێترازاتە لە جێگەر مختلف و بە شێوەگەر مختلف خۆی نیشاندا کە ئەوڕۆ ئێمە بەم شکلە لە ئێترازاتی نیشەکەری حەفتەپە هیپکۆ فولادی ئەهواز لە مەراکزی پتروشیمیەکان لە مەعادنەکان لە تەواوی ئەو جێگانە ئەیبینی من جەمبەندیکم ئەو ڕۆژانە کردبوو لە مێرمانە 28 مورد ئێتساب و تەجەمموعی ئێترازی فقط لە مێرمانە تا ئەوەڵی مێرمانگ تا یانزەی مێرمانگ یانێ لە یانزە ڕۆژی ئەوەڵی مێرمانە لە ئێرانە ئەنجامی گرتووە. ئەمە شتێکی ساده نیە. من شاهد نیم و تۆ شاهد نیت و هیچ کە شاهد نیە لە هیچ کشوەرێکی خاوەنمیانە و حتا لە ئەوروپا و لە سەتحی دنیا ئەم ئەنازە لە ئێترازات و مبارزات لەناو کارگەرانە لەناو معلمانە لەناو کۆمەڵانی خەڵکە لە خیزشای تودەییە لەناو بازە شەستەکانە وجودی بێ. ئەمە خصوصیاتی ئێترازیەکە کە ئەوڕۆ لە جامعە ئێرانە وجودی هەیە بە نەزە من لەناو جامعەوە لە کۆمەڵگایشە ئەم جێگۆ ڕێگایە. پرسیاری من ئەوەیە ئەو شتانە و فاکتۆرانەکە ئێوە باس و کرد لە جنبشی کارگەریدا لە جنبشی معلمان لە جنبشی بازنشستەکاندەوە بە شتایەکی دیکەش مەربوط بە بەحسی ئەوڕۆ نابێت جنبشی ژنانە جنبشی ئاسان دانیشتوویە خەڵک موعتەریزم بە وەزعیەتێک دەتوانین بە فارسی بڵێین ئەو جنبشانە مەسەلەن بڵێین کارگەران ڕاهنیشان میدەهند یعنی ڕێگا نیشان دەدەن کە ئەمە ببێتە جەمبەندێک لە تەواوی ئەو مبارزاتە ئەو ئێترازاتە ئەو تەحەسوونانە کە بڵێن ئێمە جمهوری ئیسلامیمان ناوێت جمهوری ئیسلامیەکە بانی و مسەبەبی ئەو وەزعیەتەیە گرانی بێکاری کرۆنا زیندانکردن دەستگیرکردن باعیسی تەبعیدی ئۆتۆماتیکواری حداقل 8 میلیۆن نەفەر 30000 نەفەر فقط پەنابەری ئێرانی لە تورکیان مسببەکەی چییە؟ ئەگەر کونی ئازادی هەبێ ئەگەر کار هەبێ ئەگەر اقتصاد باش بێ مەریز نەبێت بتوانێت کۆرۆنای مدیریەت بکە خەڵکە ناسێ جەلای وتم کە واستی بێتە دەرێ بەحسەکەم دەمەوێت ئاوە کۆ بکەمەوە سوالەکەم ئاوە کۆ بکەمەوە پێت وا هەیە ئەو مبارزاتە هەراوە ئیدامەی دەبێت ئەو جمهوری ئیسلامیش هەر لەسەر کار دەبێت یان نا ئەو وەزعیەتە دەبێت ڕۆژێک بگۆڕدرێ ڕۆژێک ئەمە دەبێت کارێک بکەین بە حاڵی خۆمان قەتعەن ڕەوەندەوە وجودی هەیە تەبدیلێوێ بە شرایەتێکی تازەتر بە نسبەتی گذەشتەوە قەتعەن تەبدیلێوێ بە نەزەری من قیام و ئینقلابی کۆمەڵانی خەڵک تودەهای ناڕازی لە جامەعە بۆ بەژێر کێشاننی حکوومەتی ئیسلامی ئەوە شەکێکی تیا نییە ئەمە قسەیەک نییە کە هیچ ئبهامێ بێت بۆ دەلیلەکە ئێمە بە تەجروبە بینی ومانە تەغیراتێک حتا لە ناو حکوومەتی ئیسلامیا بە وجودێ ئالوگۆڕگەرێەوە ئەنجامیەدەن بۆ مانانیەکە دەنگی ناڕەزایەتی کۆمەڵانی خەڵک بەم حاڵە حاڵە بێتە خوارەوە و ئەم ڕەوەندەکە بۆ ئینخلاب و بۆ بە ژێرکێشاننی حکوومەتی ئیسلامیە ئەغەبنشینی بکە من پێم وانییە من پێم وایە ئەم ڕەوەندە هەرچی زۆرتر ڕواکە مەسەلەی قودرەت سیاسی و هژومنی وەرگرتنی تەبەقەی کارگەر و حزبی دەخاڵەتگەر زەمینەکەی فەراهەمترە بێ و مکانیزمێک وا لەداوامی ئێترازاتە وجودی هەیە کە ئەمڕۆ ئێمە بەم شکلە ئەیبینین مرتبەن خۆی باستەولی دەکاوە ئێرتقا پەیاکە تا ئەوەکە بێسا بمرێت
يا تاوكا او مكانيزما او تجارب او سنتانا لبيمشي بلكو بنظر من پایدار تر بيت هل نوشش و بگره تایستا چایب کل رواندی و شیوی اعتراضاتی کوملانی خلق و کرکاران و معلمان تو اما تیا ابینی و اما که به رسا روش با روش تعرضی تر بی خستکان رادیکال تر بی روش با روش تعدادی که زورتر سخنگو فعال و اکتیویستی او جامعه تین رو بحثی حکومتی شورایی کن بحثی واکن کن که او رو هفته پا 5000 عضوی شورایی هیا اما بیانی که ساده نیه اما به معنی نیه که کسی لروی امیال و آرزوی های شخصی خوی و حلصابه اما یوتوه یا قدرتی شورایی باز که بلکو برامده بر بستری او شرایط و اعتراضات هایی که او رو لجامعه وجودی هیا و ایما ای بینین لخواست و اعتراض و مبارزاتی کاملانی خلق خوی نشانده در نتیجه قطعا هم روانده تبدیل به رواندی سرنگونی حکومتی اسلامی و حال گروی واکه ایمه هرچی زورتر تلاش بکن سازمان یابی تودهی کاملانی خلق کرکاران زورتر بکن و اما فاکتوری که به نظر من لم شرایطه لهموشتک مهمتره اشارت بشتێکی جالب کرد ئەوەیە کە پیریۆدەکان یا فرەکانسەکانی یا کاتەکانی ئەو ئێعترازاتانە نزیکتر و نزیکتر بوونەوە. ئێمە ئەگەر لە چاو لە دەهەی ئەووەڵی و دووەمی ئینقلاب بکەین ئێعترازات هەبوو، بەڵام بەو شێوەیە نەبوو، بۆ ئەو بەهانەیەوە کە جەنگی شەڕی ئێران و عێراق بوو بە نەعمەتێک و بە مادەیەکی ئاسمانی بۆ جمهوری ئیسلامی. بەڕاستی دەیکوت شەڕەوە وەلعانەکانە، وەلی دوای و کە شەڕ تەواو بوو دەوڵەتی ڕەفسنجانی هات سەرکاروانە، خەڵک داوایان کرد، داواکانیان کوتیانەوە شەڕ تەواو بووی دیێستێ چی ناتوانێ خۆ بە بەهانەی شەڕەوە. یەک شتی دیشەوە بۆ خەڵک تەوهمیان هەبوو، ئەو تەوهمەش بەشێک لە جەریانێکی ڕاستی سازشکاری ڕۆفۆرمیستی ئێران کە بە ناوی چەپ خۆی دەناسان چوو لە ڕۆژی ئەوڵەوە پشتی خومینی و معنەی وەی کە وەزیتی ئەمپەریالیستە ئەوانە، بەڵام ئەو خەتە شکستی خوارد، ئەو خەتە بە دوو شت شکستی خوارد. یەک بە فروپاشی شۆڕەوی کە سەرمایەداری دەوڵەتی بوو، ئەویش تەرەفداری ئەو بوو. دوایەکانش ئەوە کە هەر ئیدامەی پەیدا کرد لە ژێر چەتری ئیسلاحات و دووی خورداد و ئەوانە لە 1992 تەکلیفوانی ڕوون بووەوە کە خەڵک خداحافیزی دەگەڵ ئیسلاحات و شتیوە کرد. لەو دەمەوە ئەو پەریۆدانە هەر نزیک و نزیکتر دەبنەوە، بەڵام ماهێ عەسەلی ئەوە بە ئیسلاح چی لێ دێتەوە چۆن دەبێ شتێک بڵێم کە ئینقلابکردن هەراوە ئاسان نییە، لە دەورەی ئەو ڕۆژدا هەراوە ئاسان نییە، و ئەو جمهوری ئیسلامیش بەڕاستی محافظەتی لێ دەکرێت ڕایانگرتووە. ئەگەر ڕای نەگرت ئەو مدیریەتێک کە باست کرد لە هەفتەپ ئەوەی ڕێنیشان دەدا کە ئێمە لێمانگەرە خۆمان مدیریەت بکەین، ئەگەر تۆ بێ عورزەی، ئەگەر تۆ توانایت نییە لاچۆ. بەڵام خواراوە دز خواراوە بەڕاستی بە ئاسانی ڕانازی دەبێت بە زۆر لای بەری. یعنی پرسیاری تەقریبەن ئاخرم ئەوەیە کە ڕێگای تۆچە نەقشی ئەحزاب، نەقشی فەعالین، نەقشی میدیا، نەقشی حیزبی کۆمونیست کارگەری، نەقشی ئێمە چییە؟ چون او رگان شام دین، چون او اتحاد بین بخشای معترض همین هم بسته کین خوزستان و بلوچستان و کردستان و شرکت نفت و تاران و شرکت واحد و انا جنبش جنان همین هم بسته کین بی کین توپیک لمقابل جمهوری اسلامی دا پیم خوش برنامه کمان بی لسر گرایشاتی موجود ل ایران و تقابلی چپ و راست و لیبرالیزم و دوی خورداد و لسا پرو غربیکان و تاوی اوانه. چون و دلیل من اشاره پیدا کرد موضوعی ام بحث چه گوره گاو نقشی جنبش کارگری و مبارزات معلمان بود و گنه او خودی بحثی که قابلی بحثه که تو علم نشان بدم که لشرایطی استا ام گرایشاته و ام بسا بوچونانه و وجودی هیا به نسبتی هر دوره کم نفوستر و منزویتر بوانا. حل ناسیونالیزمی کرد و بگره تا لکردستان ایرانا تا مسئله اصلاح طلبانی به اصلاح دوی خوردادی
تا پرو غربی کان تا او گنو اگرایشات و او رو وجود یعنی اوش اشاره تام پیکر اما موضوع ای که مهمی شد به نظری من اتو این لفرصت که ببینیم بخیر جد بحثو لیکولینوی خومن او گرایشات لیکوی خواه نشان دا و هر کامیان پایگای اجتماعی اوان چونه و رابطه اوان لگل غربا و اشارتا پیکر لگل بسال تلاشی وای کن کلن ل پرسپکتیوی کاریانا حفظی حکومتی اسلامیه زوت نشان دین اما بحثی که به نظر من زور با اعتباری سیاسیه ل گفتمانی اوروا فلام نقشی برنامه لسر و دادنین دو سه دقیقه من مواد جنب بنده که برنامه اول لو دو سه دقیقه قبل به نظر من نقشی احزابی سیاسی به تایبت حزبی کمونیستی کارگری اویا هم ل سطح سراسریه و هم له کردستان وظیفه مان و یک ما تبدیل بین به دنگی او رادیکالیزم و ال جامعه ایران وجودی هيا و نمایندگی بکین دش به اسلامی سیاسی دش به مذهب دش به جن کوجی دش به ستم و استثمار مدافعی رفع ستم ملی بین مدافعی رفع ستم تبعیز زبانی بین فرهنگی بین و کلی او خواستانه که او رو جامعه پرچمکه برزو کردوا و که مسئله کرامت و معیشتی جامعه و بجیر کشانی جمهوری اسلامی ایمه تبدیل بین به نماینده رادیکالی او خواست و امیالانه که او رو کمالانی خلق در بشهای مختلفی جیانیان خریکن ای بنا براو ولی عینی حالا به نظر وقت ایم اتمانی ام کارکی تبدیلی بین به هجومونی به قدرت لناو ام اعتراضاتا که ویش به نظر من حال گروی واکا فعالینی مدنی فعالینی کمالایتی اوانی و او رو دلیان ها بلای سیاست و مبارزاتی جامعه و بو سرنگونی حکومتی اسلامی حزب کمونیستی کارگری ایران تقویت کن پی پیوست بن و امکانات و زمین های فراهم کن با تبدیل بون بم هژمونی و ام نمایندگی ام اعتراضات رادیکال و عرضم کردی لا سطح سراسری ایران وجودی هست سپاس دکم نسان نودینیان اگر نکته اکد نماوه لبرنامه چیلی که دواسی او پیشنهادی تو دکین امرو برنامه کمان لیرده کوتاهی پیرینین بینران و بیسرانی برزی تلویزیونی اسکرا تا تو ساتشی خوش بو و آوات دخواهی